سەلاحەدین دەمیرتاش هاوسەرۆکی پێشووی پارتی دیموکراتی گەلان هەدەپە هەر لە نۆڤامبری ساڵی 2016ەوە بە تاوانەکانی تیرۆریزم لە زیندانی تورکیادایە و لە 22 ئەم مانگە دادگای مافەکانی مرۆڤی ئەوروپا بڕیاریدا دەمیرتاش دەبێ دەمەودەست ئازاد بکرێت. بۆ ئەوەی بزانین ئاخۆ ئەم بریارە چه کاریگەری لەسەر زیندانیکردنی دەمیرتاش هەیە، عەبدوڵڵا هیجاب لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لە نۆرویژ لەگەڵماندایە. کاک عەبدوڵڵا خۆشاتنەوە بەڕامەکانی بەشی کوردی دەنگی ئەمریکا تا ئەو ڕادەی ئێوە ئاگادار بن دەوڵەتی تورکیا ئەردۆغان و ئاکاپا چه کاردانەوەیکیان هەبووە لەبارەی ئەو بریارەی دادگای مافەکانی مرۆڤی ئەوروپاوە. دەم باش کاک جانی سەر ساڵەوە پیرۆز بە هێوی دیکەم ساڵە 21 ساڵێکی باشتر بەش ساڵە دەرباس بووی بۆ هەموو مرۆڤاتی و بۆ گەلێک کوردستانیژی. دادگای مافە مرۆڤ ئەوروپای دەمە بریارێکدا و وەک پرەنسیپ وڵاتێن کو ئەندامن وڵاتێن کو دخوازن بە یەکەتی ئەوروپایرە دەناوە دانەستاندنە هەڤکاری بن دەبێ وێ بریارێ بجی بگەینن. لێ تورکیا چەند ساڵە دەما ئەردۆغاندا هەموو هەولێ خودایە کو وەکو بخوا دخوازە سیاسەتێ بکە وەکو بخوا دخوازە بە ئەوروپایرە دانەستاندنێ بکە لەسەر وێ بنگەهێژی دەنگبەدانەوان یا بێژن کاربەدانەوان لە هەمبەر بریارە دادگا مافە مرۆڤ ئەوروپای ئەوە بووکم گوتن ئەو بریارێکی سیاسی و مە عەلاقەدار ناکە بەر هەندێکی ڕێ نەدەم کو سەلاحەدین دەمیرتاش دوبارە بەرە بەردانژی بەر کو ئەردۆغان ئازادیا سەلاحەدین دەمیرتاش بەرژەوەندیا خۆیان تاکە کەسی دەنابینە. باش کاک عەبدوڵڵا تورکیا کە ئەندامی یەکێتی ئەوروپا نییە تا چەند پابەندە بە بریارێکی لەو جۆرەدەوە ئایا قەوارەیەکی تر هەیە کە تورکیا مەلکەشی ئەو بریارە بکات؟ ڕاستە تورکیا ئەندام نینە لێ هەوڵە بە ئەندامبوونێدانە و لەبێژ گرنگتر تورکیا ئەندامی کۆنسەی ئەوروپایە و مەجلیسە پارلەمانتەرە ئەوروپای دەژی دیسان هەر ئەندامە و هەوڵ دەدا و پەیوەندی خۆ بە ئەوروپایە نزیکە و ئەندامێ دادگاها مافە مرۆڤە یعنی تورکیا خوا متعهد کردیا خوا بێژن بەرئۆدە کردیا و بریارên دادگا مافە مرۆڤ ئەوروپای بجی بگەینە لەو ماژی ئەو کاری کۆنها ئەردۆغان و حکومەتەوی دیکە ڕاست بەرەوەژیە وان تعهدانەیە و تورکیا بخوا پێشتر وەزیفەدار کردیا وان بریارە بجی بگەینە لەو ماژی ئەو کاری کۆنها ئەردۆغان و دەوڵەتەوی دیکە زێدەتر هەوڵدانێکە بۆنە هەندێک و دەسەڵاتە خۆیان دیکتاتۆری وەکو کو بخوا دخوازە پێشوە بە و گۆه نەدە چه بریارێن و مافێن مرۆڤە عەلاقەدار دکە. ئەگەر هاتو تورکیا ملکەچی ئەو بریارەدا نەبوو کاردانەوەی پەرلەمانی ئەوروپا یەکێتی ئەوروپا ئەنجومەنی وەزیرانی ئەوروپا چۆن دەبێت؟ دەکەن کاربەدانên سیاسی هەبن لێ مخابن زێدەتر وڵات بخوانێک و بریارێدن و بریارên دادگاha mafê mirov Ewropayê birêve bibin. Yê etibara xwe dest bidin û yê yêketiya Ewropayê wekû heta niha jî nîşan daye yê helbêstê bigire hember Erdogan helbêstê bigire ser biryara bir cîbicîkirnewê biryara rijt be micid be lê di hema demê de jî tirsa hindê heye ku Erdogan guh nede wan biryara ji ber ku mekanîzma birêve birinewê mehkemê tiştek nîne hez û bêjin siyaseta welatan bixwe nebe mekanîzmeke bêjin zordarî nîne mekanîzmeke polîsî nene Ewropayê polîsek nene ku dewleta Tirkiye neçar bike bê û wê biryarê birêve be berhendê eger nebe zehmet dibe belê. ئێمە زانین لە کەیسی ئێلگار مامەدۆڤ لە ئازەربایجان کە ئازەربایجان پێشیلی کرد لە بریارەکانی مافەکانی مرۆڤی ئەوروپا سزای بەسەر ئازەربایجان سەپاند شیانی هەیە هەمان کار بەرامبەر تورکیا ئەنجام بدەن؟ نەتەنێ لەبەر بێ ڕەفتارێ کۆمەڵێک ڕەفتارێ دەنێ هەنە پەیوەندی تورکیە بە ئەوروپای بگشتیرە زەختێن تورکیا لە قبرسê dike rewşa ku Tirkiye li hember Yunanê pêkanî ew komelek tiştin ku niha mesela zextên abûrî bi taybet li ser Tirkiye di rojava yeketî Ewropayê de heye û mesela Demirtaşî dikare alîkar be bona hindê ku ew zextane zêdetir bin û ihtimala hindê ku dorpêçen abûrî bikevne ser Tirkiye ne zêdekê me. Kak Abdullah mezanîn asayişî welat kêşeyekî zor giring û hestiyar e li her welatiyek Turkiye wekû amaje dekret ke îstaka bi pê yasayî dije teror hezaranî dezgîr kirduwa. Türkiye mafî xwe niye asayişî welatekê biparêze?
مەسەلا وەیە و ئاسایشە دەچەدا دەبینن ئاسایش تورکیا ئاسایشە خوا لە نەئارامی و نەئاسایشبوونا کوردادا دەبینە یعنی تورکیا دەسەڵاتە خوا دەوێدا دەبینە و بێ و کوردا بێدەم بکە و مافن کوردا بم پێ بکە لەسەر بێ ئاساسێت تێ تروریزمی بخوا شرۆڤەت کە و تعریفی لە تروریزمی دکە لەو ماژی مەسئلا سەرکوتا کوونەها لە باکوورێ کوردستان و لە تورکیای گرتنە زیادەتر لە 20,000 کادر ئەندامێن پارتیا لەگالە کووردا و گرتنە سەرۆکێن شارەداریە گرتنە پارلەمەنتەرە گرتنە سەلاحەدین دەمیرتاش فیگەن یوکسەیدا خۆ دەهانێ دەنێ هەموو نیشانە هەندێک لە تورکیا شەرێک سیاسی و شەرێکی لەسکەریش کوردارەت کاکدڵە زۆر بە کورتی داگی دیمرتاش دەڵێت منداڵەکانم تۆریست نییەن و دەڵێت ئەگەر ئەو تۆریست بوو چۆن لە پشتی لولەکانی زیندانەوە کاندیدی سەر کۆمار بوو 6 میلیۆن ئینسانە دەنگدایە پارتیا و دەمیرتاش سەرۆکاتیاوی دەکرد و دەدەمە هەڵبژاردنە سەر کۆمەری دێژی زیاتر 115 کاتێکمان تەوا بوو عەبدوڵڵا حجاب لە کۆلۆر و چاودێری کاروباری ڕامیاری زۆر سپاس